بەس بۆ ئەوی وردتر باسی ئەم پرسە بکەین، هاوکارم محەممەد هەورامیمان لەگەڵدایە لە دەسکی ئینگلیزی کوردستان 24. محەممەد، دەسکی نێودەوڵەتی کوردستان 24، محەممەد بەخێر بیت. زۆر سپاس. پێم خۆشە پێکەوە باسی ئەم ویلایەتانە بکەین، ئەم ویلایەتانە بۆ گرنگن و بۆ ئایا لە هەموو هەڵبژاردنەکان ئەم ویلایەتانە ئاوان ویلایەتی خۆڵەمێشین یان لە هەڵبژاردن بۆ هەڵبژاردنێکی دیکە ویلایەتانە گۆڕێن؟ بەڵێ، سەرەتا سڵاو. ئەمە هەمیشە ئەم حەوت ویلایەتە نین، دەگۆڕێن. پێشتر چەند ویلایەتێکی دیکە بوون، بەڵام بۆ هەڵبژاردنی ئەمساڵ حەوت ویلایەتن. ئەو ویلایەتانەش هاوکارانم ئەو ویلایەتانە ڕەنگیان خۆڵەمێشین، ئەوانەی کە ڕەنگیان خۆڵەمێشین زایدەن ئاریزۆنا، ئەوەی ڕەنگی پەمەیە، باشە، نێڤادایە، ویسکۆنسنە، میشیگنە، پەنسلڤێنیایە، کارۆلاینای باکوورە، جۆرجیایە و ئاریزۆنایە. بەڵێ. باشە، لێرە لەم حەوت ویلایەتە بە گوێرەی دوایین ڕاپرسی، بە پێی دوایین ڕاپرسی، لە سێ ویلایەتیان کامالا هاریس تاوەکو ئێستا پێشەنگە و لە پێشەوەیە. ئەوانیش کامانەن؟ نێڤادایە، ویسکۆنسنە، میشیگنە. ئەمە بە پێی ڕاپرسی. بە پێی دوایین ڕاپرسی پێشبینی دەکرێت زۆری دیموکراتەکان زۆرینە بەدەست بێنن لەم سێ ویلایەتە. بەڵێ. لە سێ ویلایەتی دیکەشیان، ئەوانیش ئاریزۆنا، جۆرجیا و کارۆلاینای باکوورن، کۆمارییەکان، واتە دۆناڵد ترامپ لە پێشەوەیە. ئەریزۆنا بۆ ڕەنگی جیاوازە لە چاوانی دیکە؟ ئاریزۆنا ئەویش بە گوێرەی ئەوەی کە دەکرێت، بۆیە ڕەنگی کەمێک دەچێت بەلای سوورەوە، دەکرێت 100% ببێتە هی کۆمارییەکان، لەبەر ئەوەیە. بەڵام ئەوەی کە تاوەکو ئێستا بەپێی دوایین ڕاپرسییەکانیش یەکلایی نەبووەتەوە، پەنسلڤێنیایە. ئەوە پێدەچێت بۆ هەڵبژاردنی ئەمساڵ ببێتە یەکلاکەرەوە. ئەم ژمارانە چین لە ژێرەوەیان؟ 6، 11، 10، 15، 19، 16، 16. ئەمانە چین؟ ئەمە گەر ئەمانە ڕوونکەینەوە، ئەمە ژمارەی ئەندامانی Electoral College ن، واتە کۆلێژی هەڵبژاردنەکان. ئەم کۆلێژە لە 538 ئەندام پێک دێن. ئەم چۆن هەڵدەبژێردرێن ئەم کەسانە؟ کاتێک کە لە دەنگدانی گشتی دەنگدەران دەچنە سەر حەزەکەی محەمەد با ئەو بەشێکی ترەیە کە تایبەتە بە ترامپ، ئەوانەی کە ترامپ تیا یەکلاکەرەوەش ببینین، دواتر هەمووی پێکەوە باس کە بۆمان کە هەڵبژاردنەکە و کۆنگرە ئەوەی هەڵبژاردن کۆلێژی هەڵبژاردن چۆنە. ئەگەر هاوکارانم پیشانمان بدەن بزانین دۆناڵد ترامپ کاندیدی سەرۆکایەتی لەلایەن پارتی کۆمارییەکانەوە، ئەویش سێ ویلایەتە کە تیایدا بە پێی ڕاپرسییەکان یەکلا بۆتەوە. سێ ویلایەتی کەم بە پێی ڕاپرسییەکان یەکلا بۆتەوە کێیە؟ ئەم ویلایەتانە وەک باسم کرد ئاریزۆنایە، جۆرجیایە لەگەر کارۆلاینای باکوور. بەڵێ. ئەم لەم سێ ویلایەتە ترامپ بەپێی دوایین ڕاپرسی پێشەنگە و لە پێشەوەیە. ئەوەی کە مابێتەوە تەنها پەنسلڤێنیایە کە بۆ ئەم هەڵبژاردنە دەبێتە ویلایەتێکی یەکلاکەرەوە. باس لە ویلایەتی ویسکۆنسن ئەکرا، ئەو چ کاریگەرێکی هەیە؟ ویسکۆنسن هەموویان کاریگەریان هەیە. بەپێی بەپێی چی؟ بەپێی ئەو ژمارانەی کە لە ژێرەوە. ئەو ژمارانە ژمارەی ئەندامانی کۆلێژی هەڵبژاردنن. کۆلێژی هەڵبژاردنن. ئەندامانی کۆلێژی هەڵبژاردن 538 ئەندامیان هەیە. ئەم ئەندامانە چۆن هەڵدەبژێردرێن؟ پێش وەختە کاتێک لە هەڵبژاردنی گشتی خەڵک دەچێت دەنگەدات، باشە، دەنگ بە کامالا هاریس دەدات لە ویلایەتی کالیفۆرنیا، لە ویلایەتی نێڤادا بۆ نمونە دەنگ بە کامالا هاریس دەدەن، ڕاستەوخۆ پارتی دیموکرات سەردەخەن. واتە لە کالیفۆرنیا ئێستا ڕەنگی شینە، دەبێتە هی دیموکراتەکان. باشە، لێرەدا ئەم 51، 54 کەسە کە ئەندامی Electoral College ن لەلایەن حیزبەوە هەڵدەبژێردرێن، واتە 54 کەس لەلایەن حیزبەوە هەڵدەبژێردرێن. ئەم ژمارەیە چۆن هاتوون کە 538ن؟ 538ەکە لە ژمارەی ئەندامانی ئەنجومەنی نوێنەران plus دوو سیناتۆر بۆ هەر ویلایەتێک. ئەندامانی ئەنجومەنی نوێنەران بە گشتی 435 کەسن. لەگەڵ ئەنجومەنی پیرانیش 100 کورسیە، واتە 100 و 435 دەکاتە 535 کورسی. سێ کورسیش بۆ Electoral College هی واشنتنە، واشنتن دیسی، هەرێمی واشنتن دیسیە. ئەمە بە گشتی دەکاتە 538. لێرەدا ئەم 54 کەسە ژمارەیە 52یان ئەندامی ئەنجومەنی نوێنەرانن plus دوو سیناتۆر، واتە هەمان ئەو، بەڵام ئەوەی ڕوونکەینەوە هەمان ئەو کەسانە نین کە ئەندامی ئەنجومەنی نوێنەران، تەنها هاوکێشەکەیە بۆ زانینی ژمارەکە، ئەم ژمارە چۆن هاتووە. بەڵام ئەو کەسانە کە هەڵدەبژێردرێن بۆ کۆلێژی هەڵبژاردن پێویستە چەند مەرجێکیان تیابێت، لەلایەن حیزبەوە هەڵدەبژێردرێت، ئەو حیزبەی کە لەو ویلایەتە پێشەنگە و زۆرینەی بەدەستهێناوە. کێن ئەو کەسانە کە هەڵدەبژێرن بۆ ئەندامی؟ ئەمانە لەسەر ئەو مەرجە هەڵەبژێرێن کە بێت دواتر پاڵپشتی کاندیدی حیزبەکەیان بکەن لە سەرۆکایەتی ئەمریکا. زۆرینەیان بەڵێ، بەڵام مەرج نییە 100%. ئەها یان ئەتوانێ. مەرج نییە 100%، بەڵام ئەم کەسانە کێن؟ ئەم کەسانە نابێت سیناتۆر بن، نابێت ئەندامی ئەنجومەنی نوێنەران بن و نابێت هیچ پۆستێکی حکومیان هەبێت و نابێت لە ژیانی ڕابردوویان بە بچووکترین شێوەش خیانەتیان لە گەل و نیشتیمان کردبێت. بۆیە کەسانێکن تەواو دروست، تەواو ڕاستگۆ، تەواو باوەڕپێکراون بۆ ئەوەی سەرۆک هەڵبژێرن. بەڵێ. Electoral College، کۆلێجی هەڵبژاردن لە کەیەوە هاتووە؟ گەر باسی مێژووەکەی بکەین، دەستوری ئەمریکا 27 جار هەموار کراوەتەوە تاوەکو ئێستا. لە دوازدەیەمین هەموار ئەم بڕگەیەی بۆ زیاد کراوە کە پێویستە سەرۆک ڕاستەوخۆ لەلایەن خەڵکەوە هەڵنەبژێردرێت، بەڵکو لەلایەن Electoral College ەوە هەڵبژێردرێت. ئەمە بۆچی؟ چونکە هەندێک ڕا هەیە لەسەر ئەوە، هەندێک پێیان وایە کە ئەو کەسانەی کە دەنگ دەدەن لەوانەیە یەکەم دەنگیان بێت، ئەزمونێکی وایان نەبێت، یاخود بکەونە ژێر کاریگەری حزبێک، یان هەڕەشەیان لێ بکرێت، بە پارە بکڕدرێن. بۆیە بە جۆرێک لە جۆرەکان متمانە بە دەنگدەر ناکرێت بۆ ئەوەی کەسێکی شایستە، وەک دەزانی سەرۆکی ئەمریکا یەکێکە لە گرنگترین کەسایەتیەکان، کاریگەری لەسەر تەواوی وڵات و تەواوی جیهان دەبێت، بۆیە دەبێت کەسێک بێت شایستە بێت، هەر بۆیەش ئەم کەسانە هەڵدەبژێرن. ئێستا لە زۆر ڕاپرسی هەیە ئەوان دەڵێن هاریس لە پێشەوی دیکە دەڵێن دۆناڵد ترەمپ و بەرز و نزمیەکان ڕاپرسیەکان. دەرەنجامەکان لە کۆتاییا لە هەڵبژاردنەکانی ترا تا چەند نزیک بوو لە ڕاپرسیەکان یاخود ڕاپرسیەکان شتێکی زۆر سادە بوون و کاری هین نەبوون بەو شێوەیە نەبووە کە دواتر دەرەنجامەکە دەرچووە؟ بەڵێ تاوەکو ئێستا ئەنجامی ئەو دەنگدانێک کە ئێستا دەستی پێکرەوە تاوەکو ئێستا یەکلایی نەبووتەوە. لە دوای ئەوەی کە وێستگەکانی دەنگدان داخران ئەو کاتە وردە وردە ئەنجامی بەرایی و کۆتایی ئاشکرا دەکرێت. بەڵام ڕاپرسیەکان دەنگی خەڵکیان هێناوە. واتە ئەو کەس خەڵکیان ڕای خەڵکیان وەرگرتووە ئایا تۆ دەنگ بە دۆناڵد ترامپ دەی یا کامالا هاریس. بەڵام دەنگی خەڵک نابێتە ئەوەی کە سەرۆک هەڵبژێردرێت. بێگومان. لە کۆتایی دەچێتەوە Electoral College. کۆلێژی هەڵبژاردن. دەبێت ئەم کۆلێژە هەر کاندیدێک ببێتە سەرۆکی ئەمریکا پێویستە 270 بۆ سەرەوە واتە نیوە زیاتری دەنگی کۆلێژی هەڵبژاردن بەدەست بهێنێت. ئەو کاتە دەبێتە ئەمەش کەی دەکرێت؟ لە دوای ئەوەی کە وێزەکانی دەنگدان داخران تاوەکو دەی 12 تاوەکو دەی 12 لە هەر ویلایەتێک لە ویلایەتەکان حیزبەکان دەتوانن تاوەکو دەی 12 تانە لە ئەنجامی هەڵبژاردنەکان بدەن. هەر کێشەیەک، هەر پرسیارێک، هەر تانەیەکیان هەبێت تاوەکو دەی 12 مۆڵەتیان هەیە و دەتوانرێش لە هەر ویلایەتێک ئەگەر حیزبەکە ئەو حیزبە بیەوێت تێبینی هەبێت لە سەرەنجامی هەڵبژاردنەکان دەتوانن دووبارە دەنگەکان بە دەست هەژمار بکرێنەوە. لە دوای دەی 12 ئەم پرۆسەیە کۆتایی دێت. دەرگای تانە و هەژمارکردنەوە بەدەست دائەخرێت. لە حەڤدەی 12 Electoral College کۆ دەبێتەوە بۆ ئەوەی دەنگ بە کاندیدی سەرۆکایەتی ئەمریکا بدرێت. لە حەڤدەی 12 دەنگدان ئەکرێت. لە شەشی یەک، شەشی یەکی ساڵی داهاتوو، شەشی یەکی ساڵی داهاتوو ئەنجامی ئەم دەنگدانەی Electoral College دەبرێتە ئەنجومەنی پیران. ئەم ئەنجامە دەخرێتە بەردەستی سەرۆکی ئەنجومەنی پیران یاخود جێگرەکەی بۆ ئەوەی بۆ ڕای گشتی ئاشکرا بکرێت. ئەوەی هەر کاندیدێک لە 270 زیاتری هێنابوو، ئەگەر تەنانەت لە دەنگدانی گشتیش لەلایەن گەلەوە زۆرترین کەمترین دەنگی بەدەست هێنابێت، هەر ئەبێتە سەرۆک. هەر ئەبێتە سەرۆک. نموونە بۆ ئەوە چییە؟ تاوەکو ئێستا پێنج جار ئەنجامی هەڵبژاردنی گشتی لەگەڵ ئەنجامی هەڵبژاردنی Electoral College جیاواز بووە. سێ جاریان لە ساڵی 1800 ەکان بووە، دوو جاریان، جارێکیان لە ساڵی 2000، جارێکیان لە ساڵی 2016. لە ساڵی 2000 لە نێوان ئەلگۆر و جۆرج بوش، جۆرج دەبلیو بوش. سەرەڕای ئەوەی ئەلگۆر بە زیاتر لە 530 هەزار دەنگ زیاتر لە جۆرج بوش دەنگی هێنا، بەڵام لەلایەن Electoral College ەوە جۆرج بوش هەڵبژێردرا. بە هەمان شێوەش لە 2016 هیلاری کلینتن بە نزیکەی 3 ملیۆن دەنگ پێش ترەمپ بوو، بەڵام Electoral College ترەمپی هەڵبژارد. بەڵێ دەست خۆش محەمەد، سوپاس بۆ ڕوونکردنەوەکانت. بێگومان لە گەشتەکانی داهاتوو بۆ ڕوونکردنەوەی زیاتر لەبارەی هەڵبژاردنەکان لەگەڵتان ئەبینەوە. سوپاس بۆ هاوکارم محەمەد هەورامی لە دەستی نێودەوڵەتی. سوپاس بۆ ڕوونکردنەوەکانت محەمەد. سوپاس.